لە باینجان بووین اینجا ڕۆشتین بە پێ حەوشە و حەو ڕۆژ بەڕێ بووینە تا چوینە پێنجوێ حەوشە و حەو ڕۆژ بە بارانمان لەسەر بووە حتا گەشتوینە ئەوێ تر بە شەو لامان ناوە لەسەر جادە ئەگەر سەعاتێ دوان خەومان لێکەوت بێ وەڵڵا حەچی بڵێ ناخۆش بوو خەڵەکە میکەوتبوو لەسەر جادە مناڵیان فەڕێیە شتیان فەڕێیە دەنکە ئارد و ئاومان پێ نەبوو بەخاپێکی نێکەوتووە ناو چەمەکەوانێ چون لەوە نیوەتەنێکی ئاردمان دەرهێنایەوە ئەمان کرد بەسەر لەسەر تەنەکە ئەیان برژانەمان نابە مناڵەکان وەکو پاپۆکە وەڵا ئەو کاتە چوار بارەوەڵا ناخۆش بوو باخان بە باوکی بەس شۆخانی توانی بڕوە باخان بە باوکی بوو پشتیوان بە کۆڵی باجی معبوو بوو خۆشم نیشتمانم بە باوەشەوە بوو بەخواوە نە حەڵوامان کردبوو خستە بوو مەگرفانمەوە تۆستۆز بەشی نیشتمان مەیە خوارد لە برسە وەڵا بە تۆپیە بەم لەولای کێوەکان هەوتی بڕۆن بچنە سەڕێ بڕۆن با تۆپتان بەرنەکەی ڕۆشتین دوژنی حامیلەمان لەگەڵ لە ڕێ بەجێمان یەکیان ناڵی بوو لە ڕێ گەشتینە دوو سێ دێکتر لە دێکان دەرچوین ئەوی تریشیان چوین بۆ پێنجوێ لە پێنجوێن وەڵای تر لە کەلاوەیە کابوو کەپرێکمان کرد بە دووسێ چەڵدار و نەختی نایلۆنمان پیاە و تا دە 15 شەو لەوێ تۆزە حەساینەوانێ ئەنجا ئەو سایە گەڕاینەوانێ ئافرەتێ لای سەیتەریەکە بوو کە تۆپەکەی بەلاماناتە بوو تۆزگرتی لە عیبەتە باوەشی بە گوێرەکەکەیا کرد باوەشیگر نەیزانی مناڵەکەی نییە هەتا لە سەیتەرەکە دوورکەوتینەوە خەڵک ئاواری کرد کی خۆی گوێرەکەی بە باوەشتەوە بەخوا مناڵەکە و نییە ئەنجا مناڵەکەی گوێرەکەەکەی داناوە بە گریان گەڕایەوە بە لای سەیتەریەکە بۆ مناڵەکەی وەڵام مەیت کەوتبوو لای جادەکە کەس لی ناپرسی بازێک بەزەی پیاهاتەوە پیا و گەنجشت تۆزە چاڵیان هەڵەکەن بە جلوبەرگەکەەوە تیان نەکرد ئیتردایە نەپۆشی پیرێژن و کە بەجێ مابوو گەنج و وەڵا هەرمەجی ئامۆزای پورزای باوکتۆوانیش بوو یەکیان ئەمری خۆی کرد بوو دوای 6 ڕۆژ هێنایەنەوە لە پێنجوێن لە ڕێگەکە کە کەوتبوو مەیتەکەی Aydın berin adilim bir kure eman eman وەکتاوە دەزە بارانە باری بەسەرمانە گەڵاکۆنیان هەڵەیە لە جادەکە ئەیان سووتان خۆمان چەنگە خۆمان گەرمە کردۆنگەنج لە تەڕەکانمانە سووتان وەڵا ئەو پیاوە داما ئەوەنگە تەڕ بوو لە گوێ ئەگرەکە دانیشتە بوو لە دواوەشی ئاگر بوو گر لە سەری و ئاوە بەرز بوو ئەنجا خەڵک ئاواری کردی وەڵا سوتای پاڵتاوەکە سوتا پێش خۆیۆنگەی ئەو پیەوە بوو وشک نابووە دواوەی سوتا بوو بەرەڵا لە ڤرسا لە پێکەوتبووی نەمانەتوانی بڕۆی لەو دۆڵەتووە کە هاتوومە خوارەوە بە پێی پێخاوز بەس گۆرەوین بە پێوە ماوە کە لە قوڕە بە خلیسکێن ئەنجا لە شی و ئاوێک لافا هەستا بوو ئەوەباری بوو جلەکانم شۆریوە و ئەوە لە بەرما ئەوەی ئەنجا بەڕێوە وشک بۆتەوە ئارەوەڵە لە قەرەق جادە هەمی فەڕێدرابوون گەورە ژن کەوتە بوو بەخوا پیرێژن بەجێیان هێشتە بوو لە برسە هەتا ئێمە 7 ڕۆژم جاگەشتوینە پێنج